یاریدەدەر و مامۆستاکان تەلەفۆن ئەکەن ئەبێ یان بێم بیبەمەوانێ یاخود ئەبێ من لێرە دانیشم، ئەڵێ من سەرم ئێشێ تووشی سەرێشە ئەبێ لە پۆلا. ئێستا کە کۆی گشتی بۆ کاک شاسوار کراوە تێستەکە 114 بۆ 120 ە. خۆی بێ کەسێکی ئاسایی چەند بێ و ئەمەی ئەو ئەوەنەیە؟ تێستی ئاسایی کە بۆ مرۆڤێکی ئاسایی ئەکرێ و هیچ گرفتێکی نابێ ڕۆژانە و ساڵانە لە خوێندنگەکانا 90 بۆ 109 ە. 90 بۆ 109. ئەوە کە تەلەبەی خوێندکارێکی زیرەکە و هیچ گرفتێکی نیە و ساڵانە یەکەم ئەبێت. چیتان بۆ کردووە بۆوەی کە ئەو وەکو باسێکە مامۆستاکانیش ئەڵێ لە پۆلا خۆی ناگرێت؟ نەخێر دانانیشێ لە پۆلا ئەوە چەند هەفتەیە خوێندنگا کراوەتەوانێ تەناو ڕۆژانە یەتە پۆلەوە کە من لێرە بم من لێرە نەبم بە شاهیدی بەڕێوەبەر و یاریدەدەر و مامۆستاکان تەلەفۆن ئەکەن ئەبێ یان بێم بیبەمەوانێ یاخود ئەبێ من لێرە دانیشم ئەڵێ من سەرم ئێشێ تووشی سەرێشە ئەبێ لە پۆلا بە حوکمی ئەوەی شتەکە دووبارەیە بۆ ئەم. ئەوەی کە تێستەکانتان بۆ کردووە و پزیشکانی کە سەردانتان کردووە ئەڵێن چییە، هۆکارەکەی چییە، چۆنە ئاوایە؟ ئاستی زیرەکیەکەی وای لێکردووە ئاڵۆزە، شتی دووبارە وایان لێکە ئەم کەسانە، ئەمانە بە حوکمی ئەوەی نیسبەیان کەمە لە جیهانا هەموویان ئەم شێوازە تەعامولەیان هەیە، وەکو ئەوەی کە شتێک کە دووبارە و سێبارە بێتەوە لە مێشکی ئەمانە تووشی سەرئێشە و بێتاقەتی و دڵتەنگی ئەکا، ئەمەش وای لێکا ڕێگای مەکتەب بەردا، ڕەفزی ئەکا، ئەمیش یەکێکە لەوانەی کە ئێستا ڕەفزی خوێندنی کردووە. لەبەر ئەوەی شتەکە ئەزانێت پێویستی بە بابەتێکە ماندووی بکات مێشکی پێوە سەرقاڵ بێ. ئەم ئێستا نازانێت چی بکات، نە پێویستی بە سەعیە، نە پێویستی بە خوێندنەوەیە، نە پێویستی بە شیکارییە بەم مەرحەلەی کە ئێستا تیایەتی. لە پۆلی پێنج. واتە سەعی ناکات لە ماڵەوە. جەدوەلە گۆڕێ لاپەڕەکان هەڵەیاتۆ سەری کاڵێ ئەمەم هەیە ئەمەم هەیە کاتەوە ناو جانتاکە. باسیشی کەوتی کە کتێبەکانی خوشەکانم سەیرەکەم لە ماڵەوە. لە پۆلی چەندەوە؟ ئەوان ئێستا لە جامیعەن، بەڵام ئەم باسی ساڵانی ڕابردووە کە ئەو کاتە کەم دوو ئیبتیدایی و سێ ئیبتیدایی بۆ ئەوانەی حەل کردووە. ئێستا ئەوان لە جامیعەن کە ئەوان لە حەوتۆش بوون ئەم هەر زۆر لە بنەڕەتیا بووە.